باس داوا کات ئەگەر چوویتە هۆڵەکانی وەرزشەوە زۆرێک لە کەسەکان لەگەڵ خۆیان کە ئەچنە ژوورەوە ئەو ئامێرانەی کە یاری پێەکەن و وەرزشی پێەکەن لە ملاولەلا دایانێن بەجێ هێڵن زۆر جار ئەبێت دوای ئەوەی کە وەرزشکارەکان ڕۆشنەوە دنیایەک دەمبەڵز و ئەمانە تۆ بخێتەوە شوێنەکانی خۆیان بێگومان ئەمە دوورە لاتەکەت و کارێکی جوان نییە ئەبێ بە چ شێوازێک مامەڵە بکەی لەم بڕگەیە کە بێکەوەی بینیم بۆتان دەرەکەوێت.